پشتی راگەهاندنا و نامزەدکردنا خوا بایدن بەحسێ دەستکەفتên xwe yên abûrî dike di demê serokatiya xwe de. Li Amedê nerazîbûn li dijî girtina pêtir ji 120 kesayetiyan tênkirin û Erdogan îro çarşemûyê kampeyna xwe ragirtiye. Êzdiyên Sûriya jî aware dibin û li cihên xwe tên tengavkirin. دم باش بخير هاتن برنامج كرد كونكشن جدنجي أمريكا لواشنطن. دما كرد بشتي سروك جو بايدن بفرمي كانديد كرنا خواج بو قرق ديا سروكاتي راقهاندي أو جبو أندامين سنديكايان لواشنطني آخفت. أندامين سنديكايا كريكاران كو بنكي سركي ديمقراطايا بيشوازي لبايدن كر. وی بحث دستکفتن خوین آبوری کر و دهان هزار دلیوین کاری دکرت بیناسازیه دا کو پشتی دست بکار بوناوی درست بونه بسایه قانون وی پیش نیاز کرین. بایدن گوت جی امی به حفره هر تشتی بگهرن و نها دمی هندیا ام کاری خواه حتا سرع ببن. و دونالد ترامپ سروکی بری امریکا راستی دادگاه که سیویل دبا به تومت رفتار خراب سکسی بری نزیکی 30 سالان لدمی کو دسته سندخواران هاتی دست نشان کرن لدادگاه که نیویورکی دهی سشمی نویسکارا گوارا ایلی ایجان کارول دوزک لدیجی ترامپ تومار کریا به ادعای دزدریجیا سکسی د روجا یان دجورا جلو برگ گورینا جلو برگاندا د آواهیه که دا درنگیا سال 1995 یان جی دسپیکا سال 1996 و هر وسا جی دوزک نافزراندنی جی به حاشا کرنا و ریدانی تومار کریا خانم کارول داخواز قربونا زیانا تایبت نکریا به اگری ایشو آزارا درونی جبروی رویدان دما ترامپ دست خود ریجی جهن هستیارین لاشوی کری. کارودان اندامین کنگرس امریکی لهم بر بریارا دادگاه بلند امریکا جبو دان یانجی قدغا کرنا حبین داوی اینانا دو جانی سرنج راکیش بو. دادگاه بلند بریارا دادگاه که تکساسی جبو قدغا کرنا حبین جبر برنا زاروکان راگرد. د کنگرسی دا دووبەرێکی پەیدا بوو. دەرمانێک ئەوەی بۆ نزیکەی چارەکە سەدەیەک لەمەوبەر لەلایەن بەڕێوەبەراتی خۆراک و دەرمانی ئەمریکاوە پەسەند کرا ئەو دەرمانە بۆ ئێستا لە بازاردا دەمێنێتەوە. بڕیارەکەی ڕۆژی هەینی دادگای باڵا ئەو بڕیارەی ویلایەتی تەکساسی ڕەت کردەوە سەبارەت بە مافیپرستۆن ئەوەی لەگەڵ دەرمانی دووەمدا کە میسۆپرۆستۆڵە بۆ زیاتر لە نیوەی هەموو حاڵەتەکانی منداڵ لەباربردن لە ئەمریکادا بەکاردەهێنرێت. لە ویلایەتی ساوت کەرۆلاینای زێدی خۆم کۆمەڵێکی بچووک زۆر بچووک لە سادانەرانی ویلایەتەکە هەبوون کە پرۆژە یاسایەکیان پێشکەش کرد بە گوێرەی ئەو پرۆژە یاسایە ئەو ژنانەی منداڵ لەبار دەبن سزای مەرگ بدرێن. هاوکات مافی زیاتر بەوانەی دەستدرێژی سەکسی دەکەنداوە بە بەراورد بەو ژنانەی دەستدرێژی سەکسیان کراوەتە سەر. ئەوە پەیامێکی هەڵەیە کە بەرەو ساڵی 2024 دەڕۆین. ئێمە زۆر لە دەست دەدەین ئەگەر لەسەر ئەم ڕێبازە توندا بەردەوام بین. زۆرینەی ڕەهای خەڵق سنوورەکانیان بۆ دووگیانی بوون دەوێت. ئەوان دەیانەوێت ژنان دەستیان بە حەبی ڕێگریکردن لە دووگیانی بووندان ڕابگات. لەگەڵ هەڵوەشاندنەوەی مافەکانی نیشتیمانی لە لایەن دادگای باڵاوە بۆ لەباربردنی منداڵ یاسادانەرانی ویلایەتەکان لەسەر ئەو پرسە دەستیان بەکار کردووە. بڕیارەکەی دادوەر لە تێکساس پێم وایە کارێکی نابەجێ بوو. ئەو تێڕوانینەی کە تۆ دەرمانێک دەخۆیت ئەوەی بۆ زیاتر لە 20 ساڵە بە سڵامەتی بەکار هاتووە، بەڵام سیرەکە ئەوەیە دواتر بە جۆرێک ئەو دەرمانە لەبەردەستدا نەهێڵێت. من پێم وایە ئەمە پرسێکە کە بژاردەی چاودێری تەندروستی ژنان دەبێت لەلایەن ژنانەوە بێت و هەروەها بیرۆکەی دەستوەردانی ئەم دادوەرە بە شێوەیەکی ڕیشەیی ڕاشکاوانە بڵێم ئەوە نەک تەنها هەر سەبارەتە بە دەستێوەردان لە بژاردەی خزمەتگوزاری چاودێری تەندروستی ژنان بەڵکو لە ئاستی سەروەری بەڕێوەبەراتی خۆراک و دەرمانیش کەم دەکاتەوە. مافی لە باربردنی منداڵ دووبارە بۆتە هاوارێکی گردبوونەوەی دەنگدەران بەر لە خولی هەڵبژاردننی ساڵی 2024. جۆ بایدن سەرۆک کۆمار کە ستایشی بڕیارەکەی ڕۆژی هەینی دادگای باڵای کرد گوتوێتی ئەو فشاری زیاتر بۆ مافەکانی لە باربردنی منداڵ دەکات بۆ ئەوەی ببێتە یاسا. بۆ ئارش عەرەبسادی سمکۆ عەزیز دەنگی ئەمریکا.
ئەنتۆنی گترەیش سکرتێری گشتیە نەتەوێن یەکگرتی داخوازە داوی ئینانە شەڕی سوودانی کرد و بانک لە سەرکردەیەن لایەنی شەڕی کرد کۆم بن ji بۆ ڕاوستاندنە بە یەک جاریە شەڕ و بەهەف چۆنان هەتا نەها زنجیرەیەک ئاگربەستین کورتن هەفتیابووری یان بە شێوەیەکی ڕاستەوخە سەر نەکەتنە یان ژی بۆ دەمەکی کورد بوونە di şeranda ku ji 15 vê mehê dest pêkirina bi kêmî 459 kes di navxwan da xelkê medenî û şervan hatine kuştin û pêtir ji 4000 jî birîndar bûne. Ajansa Tendurustiya Netewên Yekgirtî Wezareta Tendurustiya Sûdanê ev jimare piştrast kirine. Li Xartûma paytext bi tenê 166 kes hatine kuştin û 2300 jî birîndar bûne. خەڵکی سوودانی و بیانی ji Xartûm paytextê Sûdanê û deverên dîyên şeran jî derdikevin li demê ku şerên duhîsê şemwê agirbesta nû ya sêrojî bi navberiya Amerîka û Erebistana Siûdî hejandî. Milyonan Sûdanî di malên xwe de asê mane ji demê tundûtîjiyan li 15 vê mehê dest pêkirî di nêvbera hêzên du ji generalên serekiyên welatî. Jiyan li bajarên sereke rawestiyaye li demê ku hêzên çekdar bi çekên giran şerên di nav bajaran de dikin. Girte vîdyoyên Associated Press cadên vala nîşan didin. Wezîrê Bergiriyê Rûsya dohsê şemê mêvandariya danûstandinên çar aliyên Rûsya, İran, Tirkiye û Sûriya kir bi armanca asayîkirina peywendiyên Ankara û Şamê ku ji destpêka şerê navxweyê Sûriya li sala 2011 qut bûne. Wezareta Berrevaniya Rûsya ragihand ku pêngavên praktîk hatine avêtin di rêka qeyîmkirina asayîşa Sûriya de û vegerandina peywendiyên Sûriya û Tirkiye mijara danûstandinên wan bûye. Mosko giranî daniye ser giringiya berdewamiya şerê komelên radîkal di Sûriya de. Di daxuyaniyeka hev şêwe de Wezareta Berrevaniya Tirkiye ragihand ku hemû alî divê rêzê li serweriya erdê Sûriya bikirin. Her wesa ronahî xiste ser bihêzkirina hewlên vegerandina penaberên Sûrî ku li Tirkiye mane. Her yek ji van çar aliyên danûstandinên Mosko bi hîviya çi destkeftane ji vê destpêşxeriya Serokê Rûsî Vladimir Putin. Şiar Alî nûyê nerê rêveberiya xweseriya Bakur û Rojhilatê Sûriya ji Swîdê niha rastexwe bi merayekekî şiargelek spas bû demê we. Yani her yek ji van aliyan çi dixwaze? Bi hîviya çi destkeftiye? Gelekî spas belê. Yani çar alîna yani Tirkiye, Sûriya ve danûstanê wa istixbaratî ticara xwe nebûbûn lê îro di rewşeka taybet de ne. Yani Rûsya di şerekî Ukrayna da ev salek çêbû. Tirkiye jî tiştê gokarî bû Sûriya fêde bike wê û Rûsa bi hev re kirin. Niha gihana astekê got her du bûna ketine pirsa Sûriya bû bar ser serê ve. Taybet Erdogan meseleyê penaberana, meseleyê ekonomiya hindirwê wî ye, meseleyê hilbijartina na dixwaze vê jî xizincekê bike û serkeftina wî ji bo Putin jî baş e. Sûriya xebatekê dimeşînin. Sûriya çi dixwaze? Ji bo Sûriya û Rûsya taybet yani zaten Sûriya jî barekî giran komê çete hene, kontrola Sûriya ser heme axa Sûriya nîne. Ji bo vê jî kê ji bo Rûsya pir girîng e got ev meselê çeta wana hinekî çareserî cêwerê dayîn lê ya hey girîng pirsa Kurd e, pirsa Bakur û Rojhilatê Sûriya ye. Tê de Tirkiye heme hewldan dan got karibe wê tune bike lê giha astekî got nikare derîl pir heme hatine girtin. Nemekarê bazara jî bike got karibe bêje ez ê beşek ji İdlib dim hemberî beşek ji Rojhilat Bakur û Rojhilatê Sûrî. Rûsya wê qebûl nake. Taybet bir İran jî heye. Lêstikvanekî pir girîng e çima İran divan civînan de çima heye? Yani çima İran wê bejdar be? û eger bejdar bû ew ê çi ji vê qazanc bike? Yani hebûna İranê diva civîna da zaten lêstikvanê her bi hêz îro li ser erdê li Sûriya İrana. İran dixwaze Sûriya jî ev 40 salî li wir heye dixwaze berdewam bike bibe beşek jê weke Iraq weke Libnan wî deriyê spî ji xwe re bi kar werêne nêzîkbûna İsraîl bike divê de hey lêstikvanê got hemû tişt îro destê wî dene li ser erdê
جوات و هەموو ئیرانی سەروێت ترسێ ئیران ناخوازێت ترکیا و رووسیا تەنێ بازارە بکن و ئەوش دەربە بمێنێ لەوێ درێژی وەزنەکەوەی گرنگ هەرەمێ گشتی هەیە و تایبەت سووریا. کاکشیار مادێ داخوایانیا وەزارەتە بەڕەوانیا تورکیادا گوتنە هاتیە دەبێژە و دەبێ هەر ئالی ڕێزێ لە سەروەریە عەردی سووریا بگرە. بزانن چەندین وڵات چەندین هێز سووریادانە لێ تورکیا بترژە هەر یان هەبوونا تورکیا لەوەر بترژە هەر لایەنێکی دی دیارە و کاریگەرە یعنی توێ داخوێنی چاوا دەخواندی. بەێ سووریاژی کێوێت خێ هێنجەت ینی ناخوازێت بکێ دەستەکە کە ولۆ زەلال و شکەرە دەستێ ئەردۆگاندا سەروەریە سووریا هەر کە سووری دخوازێ سووریا یەک بمێنێ لە ئێگۆلور هێزێ خۆی عسکەری بە چەتێ خوا تورکیا ئێگۆ بەشێکی مەزن سووریا داگر کردە تێدا بووە ینی پرسگرێکە هەی مەزنش بۆی چارەسەریە سووریا یا سیاسی ئەوژی کێ نەها ئەردوگان بووە بار ینی خوازێ هەم هەندروێ خوا بەر بە هەلبژارتنا بەژی کێت چێ خوازێ وێ بکار وەرێنێ لێ حتان هاژی سووریا ئەو سەدی سەد ئەو کێژێرە نەکریا یادی تشکی دیژی لەبەر هەیەت خوازێ وێ تفاقا ئەدانا هەنێکی بەرفەرهتر پێ خۆشتر بکێ ji بۆی دەمەکە پێش کار بێ کۆنتترۆلا وێ جوواکە سنی هەم سیاسی هەم جوواکی هەم ئیکۆنۆمیجی کۆنتترۆل بکێ دووردا. کاکشیار پسێرانە داوی ئەوە یعنی هیوی هەیە جivینە ئەو جivین سەرکەتی بە و ببە سەدەمی هەندێک و وەکو ئەو دەبێژن ئاشتی و ئەولاهی ڤگەرە سووریا و ئەگەر ببات تورکیا ئامادەیە هێزین خوا ji سووریا دەرخە. دەمەکە نێزیکتەوەی پر زەحمەت بێ لێ دەمەکە درێژدا ممکنە گوهرتنێک چێ بێ لێ ئەس دەبێژم پرسگرێک چارەسەر نابێ بێ گوهرتنەکە ڕاستیش بۆی گەلێ سووریا دیموکراسی بێ ینی نیوێ سووریا هێرفتیا 9 ملیۆن سان شەهید بوونە هاتنە کوشتن هاتنە ئەوکردن وێران بووە سووریا 13 ملیۆنش دەربەنا ینی پرسگرێکەکە مەزن پشتە بر جوواکان نابنەتەوی ئەمریکی سەرێدا و هێزێن غەربی ئەوژی کێ ڕۆڵەکەوای گرنگ هەرەمێدا هەیە ینی بولۆ حەسانی بوون ئاv پرسگرێک بولۆ چارەسەر نابێت لێ ئەو دخوازن ئەمرێ خۆ درێژکن تەکتیکێکی بمەش ئێنرژێ فێدە بکەن ئەردوگان دخوازێ vê belayê serê xwerakê karibê istismarê di krîza Ukraynada baştir bike. کاکشار هەرچەندە مگوت بوو پسێرە داوی لە دیسان من دخواست ئەز باوریاوە یان تشتێ ئون دزانن سەر هەلوەستی ئەمریکا زوو بۆ کۆمبوونین بڤی ڕەنگی بزانم یعنی توژی وەکو نوێنەرێ ڕێڤەبەریا خۆسەری لە سوید و لە وڵاتین باکووری ئەوروپا یعنی وە تشتێک بیسێ لەسەر هەلوەستی ئەمریکا و هەلبەت ئۆروپیانژی یعنی تێ گوهارتن هەلوەستی ئەمریکادا قەت چێ نەبووی ئەمریکی هەرتەم گوتنا گوتنە ji بۆی ئەم چارەسەریکە li gorî biryarê navnetewî êgo DON de hatna standin gereke ser wî esasî em nikarin derî ji Beşar Esed revekin ji nû bira dîse nû ser kursiyê xwe nû ke tiştek nebûye ev pirseke pir giring e ti guhartineke weke nêzik û xuyakirî ئەمریکی تام عکسێ وێنە تام عکسێ نێزیکبوونا گۆ بەشار ڤەگەرێژ بەرگۆ بەشار ڕۆژانە ئەو ئەمبارگۆی نو و سنگخونێ نو دژی تێنە کارانیش بەرگۆ بەشار ئیرۆ وەکە خەتاریکە سەر هەرەمێک گشتید ئالیێ وەکەت بێچێ مخدراتەدا تەرۆرێدا ئالیێ گەلێکی سوپاس دەم هەند ڕێدەدەما کاک شیار علی نوێنەری ڕێبەریا خۆسەر یا باکوور وەشڵاتی سووریا ji سویدێ بەمەڕە بوو سپاس دە ئەنجاما ئۆپراسیۆنین تورکیەدا لەسەر هەرێمên کوردان لە سووریێ ئێزدیên serêkaniyê û yên Efrînê ew jî derbeder bûne yên ku bi neçarî di cihên xwe de jî mane dibin fişarên komelên tundreyên çekdar de dijîn û zor li hineka ciwana têkirin olaxwe biguherin. Zana Umer Peyamberî dengê Amerîka li Qamişlo seredana çend ciwan malbatên derbeder kiriye.
د انجام کنترل ترکیه سر هردو باجاری کردان لسوریه سریکانیه و عفرینه بسط هزاران نشتجهن وان دوران دربدر بونه ازیدین هردو دوران دبیجن جبرگو او کردن و اولاوان نوکیا کومین چکدار ینگون وان هریمان کنترل دکن وان هری زیده زرار دیتنه جعفرینه حتا سریکانیه سی چیروک و ایشان دبیجن ودي جمار تلسخاري امريكيسي دردالاي چافاي لزقاي ازيش تربيجم جان تمري زيدي شكري قند هبون قال لك مالادنا بعردي خد آوا كربون تدي وانا جي فردي بون پربون وباجار زيدي بينجي شيست مالي تيد هبون ازدي پربون يعني نه شغلكي هندقو لسریکانی در دورا 3000 ازیدی لحجده گند و باجار دجیان پشتی ایویشا ترکیه پرانی آوان دربدری حسکه و باجار دنبونه هر وصا هجمار کمزن بر به اروپایی و کوشبر بونه حیات تربیه ما خرا کرن و آگر بردانی مالا من ایزیا مکربو مالا ایزیا سریکانیه مقارمه پی بکربو آگر بردانی كاتي شوي إنساني وشوي إنساني يعني أمور سياسي لكن أمور ديني كاتي شيء فهمك تيجي بيجي شيء نقاوتك مزن وقاوتك مزن أختك إيرو أمريكا ضغط سربي إنساني نكى كاوي وإيطاليا ما بشبي يعني يمكن ينتشنهانه مرلي دفكره كامري بيجي كيدري لعفرینه 24 گوندین ازیدیان هنه لگوری مالا ازیدیان نزیکی 25000 ازیدی جعفرینه دربدری شهبای بونه 15 مالبات جوانجی دربدری جزیره بونه مزار و شونوار باو کالان ین ازیدیان سردست کومن چکداری ین بسر ترکیه و هاتنه ویران کرن زارت باسفانه زارت کی پری خاشک بو ناوی وزارت حج علی بو هلو شاندن کرن شونه جامع و زارت پارسا خاتونه اوجی گنده قستل دبو اوجی خرا کرن آشیق برکت یعنی پرانی زارت ما خرا کرن و یعنی بانگوازی من هر ما في مروفا حقوق الانسان ام دبیجن ما ون واتشتی نابینن ون دبینو ون چما خوابه دندکن پرانیا و گوندان جبر اپراسیون ارتشا ترکیه دناورا سالین 2018 و 2019 ده جنشتجیهن خو ین رسن والا بونه کسین گومانجی دبن فشاری ده هجمارک اولا خو گوهرت ازیدین سوریه دبیجن دبگو ناورن گوهرتن لی داعش و چکدارین اپسیونا سوری به همان کریار و باورینه زانا عمر تنگی امریکا حسکه قالوا باشا رجا ازدين سوريا دي تشابا وشرط مرجن وقراندنا وان جبو عرض وارن وان وچبن وچاوا مافن وان دي ورن باراستن جبو برسفا وان چند پرسيارين كورت كونكشن امي فانداريا فوزي چوري اندامي يكتيا ازدين سوريا دكن كون هاول المانيا راستو خبر مرة كاك فوزي دم باش وسباش بو دمي وبري هرتشتي مدخواستش مرة بيجي كاسا دمين كوج كرنا ازديان جي هو وان تشبون خاطر لسر وانجي هبو كو هر كاسي دي قالك سباس مامستا دخيل سلافوريز جبوتا وجبو حمو قهدارين راديويا امريكا بيقومان درابور دا پر تشتاتن زلال كرن لي تشتي از لي زيدا بكم ياجي تشتي گرينگا وري دوباره كرن اوا گو دستپیکا آلوزیا سوریه تایبت پشتی 2018 گو هرما عفرین و هروها سریکانی هاتن داگرکرین شهلا دولتا ترکیه داگر کروا و کومن چتای پیوگریدای روشا ازیدیا به تایبت کتبن مترسیه که صدم وجي دياري يعني هر چقاسي افكو من تندرو كردا وكو دجمن بدين يانجي شركي سيستماتيك لسر هرم كردي لسر هبونا كردي يا پرچن باشو يانجي روج آبای كردستان هبو لي
تعدا وزورا للسريا السر ازيديه بالتهيبت دقت بو اشبرغو هم كردن هم جي بو اولاقا ازيدينا دوردا يعني دؤالي ايش دكشاندن جيلا دولتا تركا بالتهيبت مروف بيجي جو خديه قالك كريار وفرمان جو بالسري ازيديه دا انينا جدما عثمانيه حتى انها وكومن شتب وغيداي دبينن ازيدي ناخذ الناس بلي جبو فقر عندنا وان تش شرط ومرج لازم يعني دبي تشي بعطاكو بكارن فقر نوارين خجاره كدن جبو فقر ازيديه الجندي وان تشل سري كانيه دي تشل عفريني دي صدما يعني مرج یا پیشی گرکا داگرکریا دولتا ترک تکهره دولتا ترک گرکا وگر سینور ناف دولتی الگوری میثاق یعنی اعراف نتوین یکوی یک یاد دو اف کومن چتا دوی تف وگرن يعني وگرن جی واری خواج ورگو گلک جوان جی جهاره من جدا قال لك جوان نسورينا إيرو ده جندن كردادا دو جندو مالن إزيديا ده بجيبونا يادن يا هري جرينجي وغر جركا بأولاهي ودبن تشارديريا نتوين يتوي ده أف سي شرط ومرجن سركنا دورجي هناك كاتب اسبيدك بله كيف فوزي باشا اون باشا روجا ازديان لسوريا تشاهد بين شكو ام دزانين يعني حياه تبريك وشر نافخا لسوريا دس بك ازدي لسوريا قال كي كيم بون هم لهرم الجراحي هم جي عفريني هم جي سريكاني كيم دبون تشون بارابت تشون اوروبا يعني باشا روجاوان تشاهد بيني بيغومان بشتي الوزيا سوريا باندوركا پرزور لازيديا كرغو كوچ بربدن قمرو بيلي ازيدي بخاكا خوا بنرخي خوا غريداي بن بشروجك يعني جو كون بنابدكن بشروجك ندياري ايرو لي اگر افتشت گما گوتن اگر پاراستنا يزيديا قبول کرنا يزيديا وكو اولكا سربخواد دستورا سوريان دهاتودا وره چزباندن هنگی مروف دکاره دیجه آوایا کش آوایا پیشاروجا جی پاشاروجا ازیدیا و لسوریه پیشبینی به ام وکنه یکیتیا ازیدیا سوریه به گمان هول ددن یا ام کاردن جبو پارستنا ازیدیا ده سوریه دا بتایبت و دروج آوای کردستان دا گو ده دستورا سوریه دا سوریه کا هگر هاتو ننافندی سوريا كديمقراط يزيدي جي وقت حمو ملتا خودي مافبن چه مافن كسايتي چه مافن سيفيل چه واجب و چه اركيوان يعني هم باشا كاكي فوزي او مثلا تبحثي مثلا او لكاريه ديكيو مثلا باراستنا وان ديكي جبر شر وبهف شونان مثلا باراستنا مافين وان اگر هاتو افشر نمينن ويچا بن دابين كرين او ماف بوش بايدش بو كسس حياه انها معنا سوريا دا بلي ماف تن بدست خستن هاجر دستورك علماني دستورك الجوري ديوان مافن مروفا وري نبي صاندن نجبو سوريا دناف دجي يعني ازيدي وكا اولا كسر بخا وري قبول كرن ود آلية دندا ما في كسايتي وما في سيفيل جبو ازيديا وكو هم ولاتي وري تشزباندن ادباور دكم باشارو جوان باشارو جاكا باش به و مرض حول بده ازيدي جي ببن شريك في ولاتي بالك كيف فوزي يعني ام تشالاكين ودي بينن بتايبت جي ازدين اوروبا ولا هر جاكي دي جي وبتايبت جي بيشتي تدي جنوسايدا بسريوان هاتي لشنغالي ازدي قال كي تشالاك بنا لهر جهكي حتى رادي كي قالك مثلا باراستنا ازدين كل سوريا معنا جبركو اشنغالي قال كي مازن بو هاتي يجبيد كرن لانها ازبينن وقال كي تشالاكن ونشدك جبوكو جهاني آگهداری روشا خلقی خواه بکن لور
راسته يعني ام تخوازن انکی باله بکشین سر جبرگو دروجهلاتا ناوین ده بگشتی و جیگو ازیدی يعني ام بیجن هرما کردستانه قالك إيريش وزاخت وزور لسركي من طوا هيا نمازا بشتي بركتنا داعش وكومن تشتين تندرو هنا مترسيا كزيدا لسر إزيديا هيا دخوازن إنكي جهان جاء أجهدار بكن جبو بارستنا إزيديا لسر خاكوان لسر واریوان جبرگو هبونا ازید خانه هبونا ازیدیا به هبونا ده جغرافیه وگریده به گمان مگلک چالاکی کرنا یعنی نتوین یکبوی حتی جی به دولت تکلداری آلوزیا سوریه مسردان وان کریا و ما بعلم وان خستيا زورا لسر ازيديا و بارستنا ازيديا د سوريا دهاتو دا قالك كز باور ديكن كو مثلا دركتنا وان جعردي وان تشي ازدين سوريا باتشين ان تركيا ان عراقي بن برو اوروبا قالك خلك وسط بينكو اوجي قفايا يعني جي هالرشايا لسر ناسنامايا وان لسر هبونا وان لسر بردواميا اولا وان تشد بيجي بيجومان أو هيريش أو يعني قفل سر الناس نامه مرور كاربي رنگ بيجنا برسا الناس نامه برسا كابراستي برس غريكا يعني آلوزيا هين مسألة ناس نامه ديار نبونا غريكا لي كولين السر ناس نامه بأوايا كي شوايا كي علماني زانستی لکولین ورن کرنه نا وقت گمرود بيجي ازيدي ناسنامه كردوريه نتويه علي اولي باورين خود ناسينا يعني اب هر دو مساله جبدو ناين خود کرنه مساله ايريش السر ناسنامه تايبت السر ازيديه يعني جي ايريشن گول سر ناسنامه دبن د ريا ايريشنگا لسر زيديا وقد كرنا وان جدماري وان بيروكي وجغرافي تكرني بله قالك سباس فوزي شولي اندامي كتيا ازدين سوريا ج المانيا بمره قالك سباس اجي سباسيا ودكم سباس جبو قدار كرنا وطماش قديرين وجه سباس يلا چاوی واشنگتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆراندا تاوتوێی گەرموگورترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەی ئەمریکاوە لەگەڵمان بن. دوه سێشەمبێ پۆلیسیên Tirkiye 126 kesayetî girtin piranîyewan çalakvanên Kurdin rojnamevan û parêzer bûn. Ev bi serdagirtin sê heftiyan bû berî hilbijartinên Tirkiya ku renga desalata bêtir ji 20 salan a Serok Recep Tayyip Erdogan dirêjtir bike. Polîs dibêje operasyona wan ya li dijî tîrorê li 21 deveran bû ji wana jî li Diyarbekir Amedê. Ragihandina dewletê li Tirkiya dibêje پۆلیسان ئەو کەسایەتی گرتن بە تاوانە ئالیکاریە دراویە پێکێکی یان ژی بتاوانە ئەندامەتیا وێ کۆمەڵا قەدەغەکری لە تورکیا. سەرۆک ڕەجەب تایب ئەردۆغان دەبێژە وی جڤینە خۆیان گرسێ یا ئیرۆ چارشەم وێ کەمپێنە هەڵبژارتنان ڕاگرت ji ber sedemên girêdayî tenduristiya wî. Erdogan di peyamekî Twitterê de nivîsandiye li goreyê şêwira dixtorî wî ew dê îro li mala xwe pênaxwe vede şevê dî wî hevpeyvîneka rastexweya televizyonê ragirt û got ew hest dike ku ew nexweş e. Pêşhatên dawî li Tirkiye çine piştî girtina jimareka mezina kesayetiyên Kurd û herwesa bi rêveçûna kampênên hilbijartinan. Hevkar Ozlan Yasak dê pêdaçûnekê bike. Ozlan fermû. Spas dexîl.
تماشاوانên jî Slavores web têzanîn ji hilbijartinên serokkomarî û parlamentoyên li Tirkiyeyê tenê 19 rojmanê. Pêşbaziya di nav 4 berbijarên serokkomariyê û hevdem di navbera 24 partiyên siyasî de her ku diçe tund dibe. Li gor gelemperiya rapirsînan berbijarê îtifaka Netev yê opozisyonê Kemal Kılıçdaroğlu bi ferqekî pir hindik li pêş berbijarê îtifaka Komar û serokkomarê niha Recep Tayyip Erdoğan e. Lê hê jî Kılıçdaroğlu dengên Kılıçdaroğlu ji sedî pêncî derbas nekiriye ku ji bo qezençkirina serokkomariyê pêwîst e. Di qada navneteveyî de jî egera encamên hilbijartinên Tirkiye di gelek waran de tenî xweşkirin. Ji rewşa aboriyê bigire heya siyaseta derve, ji rewşa maf û dadweriyê bigire heya çareseriya pirsgirêka Kurd. Lê nîqaşên herî girîng ev e. Gello hilbijartinên 14 gulanê wê dawiya desthilatdariya 21 salan ya serokê niha Erdoğan bîne yanna. û gello wê kîjan koma hilbijaran yan jî partî çarenivîsa van hilbijartinan diyar bike. Em jî îro dixwazin van mijaran bi mîvanê xwe re birêz Osman Baydemîr re gotûbêj bikin. Wekî hûn dizanin Osman Baydemîr şaredarêbereyê Amedê û hevdem parlamenterêbereyê HDP ye. Birêz Baydemîr hûn xêratin weşaname û gelek spas ji bo beşdarbûna we. خير خدي الوابي زور سپاس جبونا دعوتا و وبدستيرا و از همو تماشاوانين و بالريزداري و بحضرت سلافتكم. سپاس برێز Baydemîr. برێز Baydemîr ez dixwazim pirsaxuna yekîn ji vê dest pê bikim wekî têzanîn li Tirkiye zêdetirî 64 milyon hilbijer hene û tê texmîn kirin ku ji vana zêdetirî 15 milyon hilbijerên Kurdin. Tevî ku hilbijerên Kurd dengên xwe didin partiyên cuda û gelek partiyên cuda lê xuya dike ku ji 1909 vir ve bi piranî dengên xwe didin partiyên ku daxwaza mafên Kurdan dikin û bi gelemperî ji Kurdan rêvebir û endamên wê ji Kurdan pêk tên. Di vî hilbijartinan de jî em dibînin berê partiya HDP hebû an niha jî bi îtifaka partiya çep ya keska heye di vê qadê de. Gelek ji aliyên din dibe jî gelek şîrovekar dibêjin ku di evê hilbijerên Kurd qedera van hilbijartinan diyar bike. Di vê çerçevê da gelo nirxandina we çi ye û gelo evê Kurd cudahiyên xwe bidin aliyekî û dijî vê desthilatdariyê di vê hilbijartinê de bibin yek. Rastî jî hilbijartina 2023 ez bawerim di qonaxa pêşaroja Tirkiyeyê da û her wiha di pêşaroja miletên Kurd û Kurdistanî da hilbijartinekî gelekî stratejîk û bi encamê xwe jî wê hilbijartinekî gelekî dîrokî be. Her wiha hezar mixabin ku ji destpêka 1924 û viriva di ti parlamentoyê da û ti hikûmetî daxwazên miletên Kurd weka daxwazên ku em bibêjin demokrasiyê weka daxwazên xwesayiya mafê miletekî nehatî binavkirin, nehatî naskirin. Ez dikarim bêjim stratejiya dewleta Tirk li gorî hikûmeta mixabin neguheriye ku hikûmetekî ku li mafê Kurda fena mafekî demokrasî û heqê Kurda fena heqekî demokrasî tayin bike bibîne. Niha ez dikarim bibêjim ku di 1920 da ew parlamentoyeka hatibû avakirin weka parlamentoya damezrandina welatekî. Parlamentoya avakirina dewletekî. Di ew parlamentoda Kurd mebûsê Kurda, parlamenterê Kurda li ser navê Kurda di parlamentoyda bûn, li ser navê Kurdistan di parlamentoyda bûn. Lê mixabin di 1924 da dikarim bêjim darbeyekî li dijî îrada miletê Kurd hate dayîn û di makazakonê da di kanûna destehî da hebûna Kurda hate înkarkirin, hate qedexekirin û talan û zulm û serhildan û heyanî ku ez dikarim bêjim di 100 saliya dewleta Tirk da
کورد جیه کم ببیجن ایشهی جیه کذفشواتی جیه زلمی هزار مخابن اتکارم بیجن هلبجارتنا 2015 قوناغا کی دم بو ده 3 سالیا کوواری دا چونکه ده 2015 دا جاره یکم کرد به ناسنامه خو به پارتیا خو و به رنگ خو او بنداوا که لپیشیا کرده هات بود داین که نکرن پارلمنتوی او هات خلاص کرن او 8 پارلمنتر جاره یکم چون پارلمنتوی براستی جه او قوناغی کی مزن بو اگرم ورن وی قوناغی برز بایدم لي مخابن او قوناغا جهلا حكومتا AKP و MHP و هات هلوشاندن ایرو ده الان در ایرو ده هلبجاتنا ده 2023 یادا هاتی ور آسته که ده خط هنه لترکیه خطا اسلامیستین کم بجن برایا من اسلامیست فاشیست و خطا سکولرین جی کمالیستین فاشیست دو خط هیه هر دو خشید برایا من نیرین وان ده چاره سریا پرسکرگا کرد پر جهودو نجداییه پر ندوری هبودیه لهاتی ور آستکی که ملتین کرد آنجی او هزا کل پشت هدفی کنها به پارتیا یشیل سول ویده که به هلبجاتنه او هزا میلا خوبه کیجا آلی احتمالا کی گلکی مزنه که اوی بسر بکبه او جه هاتی وی آسته که چما ادبجم اف قونات کی دیروکیه هاتی وی آسته که ایدی دیاره که تو هزا کی نتوانه به کرده پیش روژا ولاتکی تعیین بکن. بله برز بایدمیر از دخوازم پرساخ بردوام بکن به پرسکی دن ور خویاده که کل گور را پرسینان کوتوی پارتیا کردیا چپیا کسک ناوی کلشتاروğlu بناو نکره به سجی نامزد در نخسکو و خویاده که کو ev pişkiriya Kılıçdaroğlu bakın. Ligor baveriya ve ger Kılıçdaroğlu be Serok Komar. Raste ve ki ve got ev strateji hoyadı ke ku be bingehin ne goherin le ses tişten sereki ku jibo kurdan bu gohere ligor nerina ve çiye. Beriyat işteki ku em bibejin Kılıçdaroğlu be serkeve. Anji Erdoğan be binkeve. Bele. Rejima Erdoğan be binkeve. Bele. بریا هر تشتی گوهرتنا هری مزن برای من و او بکو سر 8 سالیه پشت پیواژیا آشتک تک جوشون با سر 8 سالیه حکومت اردوغان سیاست MHP و AKP هبونا خود سر تنکرنا کرده بتوندی سیاست اکتامشاندن و مشکلات کرد و کردستانی کت ختماندنه کی گلکی مزن و هر واحد دجمنانتیا آنکره نتنش بنا باکوری کردستان نتنش بنا HDP جبانا روجاوای کردستان جبانا باشوری کردستان هر واحد خاصی که حزب کرد کردستانی جیته که پیسی را هفدو دنابا واندا به اتفاقی و دنابا واندا شروع هفتونی چه بکه از ببیر باورم که رژیم اردوغان باچلی تک بچه یعنی او رژیم فاشیست تک بچه و جنو و روپلکی بته بکرن بله گنداتی و اف ختماندن جهوله رابطه که امکان و احتمال روپلکی نوب خوراتیمه. برز بایدمیر. دوی خالدا از دخوازم فرسک دو بفرسم. تشیرو وکرین که دوی پیواژویا کمپانیا هلبجارتنا دا سروکوماری نها اردوغان میناک برنگی کی آرام و بدنگ کاری خود که و نل قادم پر دنگی خود دردخینه. لی گلک پرسنه که اف بدنگیا بری باهوزیه وک میناک دول آمده و لبیست باجارندن اپراسیونک دس سردکرینه هات کرتن و زیتری 105 روزنامه‌وان سیاستوان هنرمندن کرد هاتن کرتن کو به iddiaya tekliya terori HDP و gelek rexistinin navneteviyên mafan ev şermezar kirin û gotin ku destwerdana encamên hilbijartinê û destwerdana viyana gele hûn çawa dinirxînin û ev bahozatê yan na li gor we gelek tecrübe me di warê hilbijartinê da ku di weka rekabet di navbera حزبین کرد کردستانی و دنابرا AKP دنابرا دولتی دا براستی نه بوارن دموکراسی لمتنرن
ئەو بویارا کدۆ بوو وەرخویاییکە و هەیە بەردەوام بکەن دناوا شەرت و مەرجێن گەلێکی گراندا کورد خوازن کە هەبوو نەخۆ بگژنن پارلەمنتۆی وەرخویایی وێ زخت و زۆرێ وان مەزنترەوە بە وەرخویایی حەیاکش دەستێ وان وەرێن وێ ئاستەنگا لە پێشا کووردا دەربخن لێ کو دەستورا و هەبێ ڕایا من ئەوە کە احتمال هەیە کە ڕۆژە 14 مەهێ ئانجا ڕۆژە 15 مەهێ ئانجا ڕۆژە 16 مەهێ گولانی دبکە حکوومەتە AKP فەنا ڕێژیمە کردنەها هەیە دەف ji desthilatdariyê bernede encama sandokê çi dibe bira bibe bixwaze ku dev ji desthilatdariyê bernede û hurmet rûmet nîşanê encama sandokê nede evan kiryarê wî û hinek ku em bêjin rehetiyê wî werxuyayê ku planê wan de ku dolabê wan wekî din heye ne tenê ku em bêjin li benda encama sandokê ne برێز بایدەمیر gelek pirsiyên min û mijarê me hebû bi rastî lê dem rê nade ku em vana hemû bipirsin û em weşana me zindiyê bi rastî em ji bo nêrînên wen yên herî girîng gelek spasiya xwe dikin û em dizanin ku hûn xebatên hilbijartinê li London û bi giştî Brîtanya dimeşînin em serkeftin dixwazin û hêvî dikin di bernameyek de carek din behev rabin. Zor spas ez hêvî dikim ku ev rejîma faşîst bibe qurbanî zilma xwe zor spas. Gelek spas. Temaşavanên hêja di vê bêşê de em hatin dawiya xwe na beşa taybet ya ser hilbijartinên Tirkiye em niha ji bo berdewamiya bernama xwe vegerin cem hevkarê xwe dexîlker fermo dexîl. برنامه هفترنگ برنامه کنری یا بشی کردی لدنگی امریکایی از لقمان احمد هر دو هفتی جارکی و دبم گرکی ناو اختی چاندو نرا رنگین بمرانه حکوومەتی ئەمریکا و یاسا دەنەرانی ویلایەتەکان هەوڵەکانیان چڕ دەکەن بۆ سنووردارکردنی بەکارهێنانی مادە کیمیای ژەهراویەکان کە بە PFAS ناسراون لە بەرهەمە ڕۆژەکاندا و هەروەهاش کار بۆ ڕێخستنی ئاستی ئاوی خواردنەوە دەکەن. وردەکاری زیاتر لەم ڕاپۆرتەی دەنگی ئەمریکادا. PFAS مادە کیمیاویە دەستکردەکانی کە بە چاو نابینێن توانای خۆڕاگرتنیان هەیە لە پلەی گەرما و نێو چەوری و ئاودا لە دروستکردنی چەندین شت بەکاردێن لەوانە دروستکردنی ئەو جلو بەرگانەی کە ئاویان تێناچێ و قاپ و قاچاق ئەم مادەیە پەیوەست کراوە بە سەرهەڵدانی کێشەی تەندروستی لەوانە نەخۆشی شێرپەنجە لەبەر ئەوە هەوڵی زۆر لە ئارادایە بۆ ڕزگاربوون لەو مادە ژەهراویە. لەلایەن هەندێک وڵاتی پیشەسازی و ڕێوشۆن لە بەرچاو گیراوە دەگەڕێن بە دوای جێگرەوەیەکدا هەڵبەتە پارەشی تێدەچێت بەڵام بڕی تێچوونەکە زۆر کەمترە لە تێچووی ئەو سکاڵە یاسانەی کە لە حاڵەتی نەگۆڕیندا دەکەوێتەوە. بەو پێەیە ئەو مادە ژەهراویانە کە بە سانایی لە ڕێگەی ئاوەوە دەگوازێتەوە ئاژانسی پاراستنی ژینگە لە مانگی سێدا ستاندارێکی پاراستنی تەندروستی سەرتاسەری بۆ 6 جۆری ئەو مادە ژەهراویانە لە ئاوی خواردنەوە دەستنیشان کردووە. ڕێکخراوی EPAش پێشبینی دەکات تا کۆتایی ساڵی 2023 ڕێساکە تەواو ببێت. لە بەیاننامەیەکیشدا بۆ دەنگی ئەمریکا EPA ڕایگەیاندووە کە 6300 تۆڕی گشتی ئاو 3 ساڵیان بۆ دانراوە بۆ چاکسازی. ئاژانسەکە دەژڵێت بە گرتنەبەری ئەم ڕێکارانە ڕەنگە توشبوون بۆ 100 میلیۆن ئەمریکی کەمتر بکاتەوە. کۆمەلگای زانستی لە سەوسان دانانیشن لە زانکۆی ویلایەتی ئەریزۆنا لە ئەمریکا مامۆسای ئەندازیاری ژینگە کار لەسەر تەکنۆلۆژیا گەکات بۆ تێکدانی پەیوەندی بە هێزی نێوان کاربۆن و فلۆرین کەوا دەکا ڕێگە بگرێت لە پێفام کە ئەوەندەی تر ژینگە پێش بکات لە ڕێگای بەکارهێنانی گازی هیدرۆژینەوە ئەو کارە دەکات بۆ هەڵۆشانەوەی ئەو گەردی لانە. هەوڵەکان لە ئەمریکا و کەنەدا و وڵاتانی تر بۆ چارەسەرکردنی ئەو کێشە تەندروستیە بەردەوامە و لە پەرەپێداندایە لە کاتێکدا لە زۆربەی شوێنی دنیا ئەو مادە ژەهراویانە بوونیان هەیە و پێویستیان بە چارەسەریە. یحیا بەرزنجی دەنگی ئەمریکا بۆ راپۆرتی ڤێرۆنیکا بالدێراس لە ئەلێکزاندریای ڤێرجینیاوە. زایڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکا. من ئاسۆ جەبار لە واشنگتن دیسیەوە هەردوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان لەگەڵمان.
کافی 24 لە شاری ڕانیە لەلایەن دوو برای گەنجەوە دروست کراوە. کافێکە سرنجی خەڵکی ناوچەکەی ڕاکێشاوە بەهۆی تێکەڵکردنی کەڵتوری کوردی لەگەڵ مدرینەکە. باخان تەوفیق ئەم راپۆرتە بۆ دەنگی ئەمریکای ناردووە. بدەخوازە لێبووری دیارە ڤیددیویان نەڕاست بوونەها ئەمە ژە مۆسکۆ ڤیددیوەک ڕوهن و جوان هەیە و خەڵکێوێ دوهی ژن و دەست بە گەرمیا کەش و هەوای بەهاری کرد پشتی چەند مەهێن سڕ و سەرمایە گەرمیا مۆسکۆی دوهی 4 حتا 5 دەرەجان بتر بوو یان بلندتر بوو ژە دەمێن عادەتیەن هەموو ساڵان و ئەف ساڵا گەلک سەرمایە دژواژی دوور هەبوو. هەلبەت ئەف ژن و خەڵکی مۆسکۆی دەرکەتنە و دیتنا وان دیمەنێن جوان دەست پێکردنا هەلبەت هەتا بەری چەند ڕۆژانژی دیسان لور سەرمایەک ینی کەشەوە گەلکی سار بوو دەریڤیا دەرکەتنی وان نەبوو لێ دیسانژی نەبەست لە مۆسکۆ دیارە لەگەڵک دەڤەرێندیژی لێرە حتا لە ئەمریکاژی دیارە بوهار هەتا ڕادەیەکی لە هەرێما واشنتن هەنێکی درەنگ هات لێ دیسانژی پشتی چەند ڕۆژین گەرمی دیسان دوه و ئیرۆژی جارەکەدی سەق و سەقای دنیای ساردبە. بەڵێ داوای لیبوردن وەکو ئەم دەگەڕێنەوە بۆ راپۆرتەکان وەکو گوتمان کە کافی بە ناوی کافی 24 لە شاری ڕانیە دروستکراوە لەلایەن دوو برایی گەنجەوە و سرنجی خەڵکی ڕاکێشاوە بەهۆی ئەوەی کە ئەم دوو گەنجە توانیانە کەڵتوری کوردی لەگەڵ شتی مدرنا تێکەڵاو بکەن. باخان تەوفیق بۆ دەنگی ئەمریکا ئەم راپۆرتەی ناردووە. بەیانی هاتم بەیانەکەی لە کافێ بمە من هەموو کەسەخاوەکان تەرتیب کراوانەی 64یان داوا کرد. ڕۆژێکی نوێ دەستی پێکردووە و بەدەم قسەکردنەوە ڕێدەکەن بەرەو کافێکەیان. بەشدار و ئەحمەد دوو گەنجی قەزای ڕانیەن و ماوەی زیاتر لە 4 ساڵە کافەیەکیان کردوتەوە و تیایدا میوانداری خەڵکی دەکەن. ئەوەی بۆتە جێگای سەرنجی هەمووان ئەو ناوەیە کە لە کافێکەیان ناوە و تا ڕادەیەک نامۆیە بۆ خەڵکی شارەکە. پێم خۆش بووە هەمیشە ئیشێک کەم کارێک کەم کللتوری کوردی تێدا بێت زمانی کوردی تێدا بێت باشە کافێکەمان ڕنگدانەوەی ئەو هەموو جوانیانەیە کە لە کللتورەکەماندا هەیە کە لە زمانەکەماندا هەیە. کافێکە جگە لە جیاوازی تامی خواردن و خواردنەوەکانی شێوەی ڕازاندنەوە و سەلیقەی ئەم دوو گەنجە سەرنجی خەڵکی ڕاکێشاوە. ئەم مێڵکشەیەکێکی ئۆریۆ دەخوا من سپانێ کافێ 64ێکێکە لەو کافیانەی کە کاتێک لێرەدا دەنیشی هەز دەکەی لە ماڵی خۆتدا دانیشتووی. هیوادارم گەنجانی تریش چاو لە ئاوان بکەن و پشت بەخۆیان ببەستن و بتوان شوێنی لەو جۆرە بکەنەوە و دوور بن لە کێشەی بێکاری و دانیشتن لە ماڵەوە. بەڕاستی دەستخۆشیان لێ دەکەم ئەوەی کە کافێ 64 جیا دەکاتەوە لە کافیەکانی تر دوورە لە ژاوەژاو هەروە دەتوانی بە خێزانی سەردانی بکەی دوورە لە وەکو کافەیەکانی تر نییە کە نێرگەلە و جگەرە و ئەو شتانەی تێدا بەکاربێت شوێنێکی زۆر ئارام و خێزانیە. ژنان بوونی ئەو کافەیە بە سوچێکی ئارام دەزان و باسلەوە دەکەن کە لێرەن هەست بە ئاسایش دەکەن. من وەکو کچێکی کافێ 64 ماوەی 3 ساڵە لێرە ئیش دەکەم. ئیشی من یعنی بەشی من لێرە خزمەتکردنی میوانەکانە و ئەم خانمەی کە لێرە ئیشی دەکات زیاتر یعنی بۆ جگە لە بژێوی ژیانی شوێنێکی ئەمن و ئاسایشە و جگە لە ینی لەم کافەیە شوێنێکی تر هەیە ڕاستە بەڵام لەوانەیە ئەو مرتاحی نەبی کە لەوێدا هەبێت. لە ئێستادا ئەوانەی سەردانی کافێکە دەکەن تەواوی توێژەکانی کۆمەڵگان بەبێ جیاوازی ڕەگەز و تەمەن. ئێران بۆ تا
جێگەی سەرنجی کۆنسڵی وڵاتان و میوانانی دەرەوە و بیانن. لە هەرێمی کوردستان بوونی کافێکان لە ماوەی چەند ساڵی ڕابردوو دیداری نێو کافێکان و خواردنەوەی قاوە خەریکە دەبێتە کولتورێک و گەنجانی خاوەنکاریش باس لەوە دەکەن ئەمە بۆ هەلی کار و وژانەوەی بازار گرنگە و دەبێت حکومەت کارەسانی زیاتر بۆ خاوەن کارەکان بکات. باخان تۆفیق دەنگی ئەمریکا ئیدارەی ڕاپەڕین. دیارە ئەف کافیە یان قاهوەخانە جایەکی خۆشە ji بۆ ڕۆیشتنی ئەو سەرنجڕاکێشە ئەوەکەمە گوتی هەتا سباهی و بابەتین دی و بەڕەما کورتکۆنەکشندا هەر شاد و بەختەوەر